برا Pequeninim diye. Kur'an'a kay zalim. Uy, wow, Carlo. Vaş. Karabaş bura. شنو جانداشي بساقة لا حوشة دانیشتم و کارەبانی خۆتە زانی کە ئەبێ بە کارێبای نیشتمانی خەڵک گوێی نایەتێ منیش ئەمە حاڵمە ئەو چەند ماڵی ئەو بەرمانەوە کارەبا لە ڕادە بەتێت بەکارهێن هەمووشمان لەسەر یەک هێڵی کارەبای خۆت لە کارەبا ئیشەکەی باشتر دەزانی بچم لە جەبەجەکەم. کورە واز بێنە قابلە چیەکەی خەمت نەبی مینە لە کۆنەوە گۆتیانە کەوا لە سەرکەوابی برا دە پشت برابی. چلم بووە کڕی هەموو تێکیە ئەمن لە پشتتم. ئەوە چێشینە بڵۆ پێ ماڵانە لێ کردوێتەوە برا هودەبی خارە ئەوها ئەمن دەناسی هەندێک ڕێنماییم کردن ئەو جاگوتیان ئەو گرۆپانەمان لۆلا بە لۆملا بردن کێشیان نەما سوپاسیشیان کردن. مارەگا هەر زیێڕەم کرد مینە دەبەت زیبوو.